کاکە گەمە، کاکە گەمە دەست پێ دەکەم، باشە ئاگەدار بن لەسەر چەند خاڵیە؟ لەسەر نۆ خاڵ. ئەوەندە کارتەم لە دەستە، ئەوەی ثانی نۆ خاڵی بەدەست بی، هەر جارێکت زانی سێ خاڵ، باشە وە timer ە دادەندرێتەوە یەک دەقەیە، لە ماوەی دەقەکی نەتزانی سڕە دەگۆڕێ، وە ئەگەر زانیشت هەر سڕە دەگۆڕێ، باشە؟ زۆر سادە. وازە باشە لە چیان لای دەست پێ بکەین؟ کەیف خۆتان مشکلمان نییە. بکەن ئەو speed لەگە ئەکتەری ئەو کەی بکەن. وەرە. چەقوو. وەرە. ئەوە. چەقوو یەک دوو سێ، یەک دوو سێ، ئەم بردمەوە. کاکە ئەو بڕی، ئەو مقەس بوو. مقەس بوو بڕیم. بکەم؟ تا کارت. یەک دەقە، یەک دەقە. ئەمە چی ئەکرد؟ ئەمن ئەکتەری دەکەم. دەبی ئەوەندە کار لە دەستی بی بۆی پشتی دیار نەبێ. ئەخەر ئەمن ئەکتەری دەکەم، کارتەکە بدەنە من. ئەوەی هەڵدەبژێرم، یەک دەقە. دەبی acting ی وەی بکەین. دەقەکە ڕاستە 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 ڕاستە. کورە زۆر قورسە ئەوە. مشکلەی خۆتە، مشکلەی خۆتە. سامت دانیشتن، سامت بوون، مرۆڤ، سەرما، مرۆڤ، سەرما، قەمسەرە، چاکەت، عاقڵ دانیشتن، زیرەکی، تەرکیز، ڕوومەت، مرۆڤ، کوڕ، پیاو، زەلام، نێر. ئاگەدار بە. دەقە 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 دەقە. ئاگەدار بە دەقەت نەمایە ها. ئەرێ وەڵا مایکەکە دەبی عەکس بی، بەس دەی. مشکلە نییە، ئەو یەکەمین ناوە ڕۆی نەتان. پیرە پیاو، منداڵ، دۆناڵد ترامپ، زۆمبی، هیندیە سوورەکان، هیندیە سوورەکان، ڕقس. تەواو تەواو تەواو. کاکە چ بوو؟ بەشەرە بێ بەشەرە، ئا خەرکی چێن دەرە، خەرکی دەرێ کوردە. بەس چیە، بەس چیە؟ کە کارەکتەر دەرچووە، تو ئەڵێی کوردە، عەرەبە، ئینگلیزە، بەناوبانگە، فیلمی کوردی، هیندی، حەوانە بوو دەبی بزانی. کەسێکی خەرکی توانەیە هونەرمەندە، ئەوە تێکەڵ مەکە لەگەڵ بەسەوە. ئەکتەرە، فیلمی دەردێنی. ئەها. کە سەختەکی لێدا. timer ەکەی حازر کە، timer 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 timer. تا حازرە. ڕا عەکس مەکە، عەکس مەکە. هاتە سێ. یەک دوو سێ. کیان تا ئیشارەت دەکەن؟ من. یاڵا. دێ. نوێژکردن لە مەلا. کورە گەلێک ئاسانە. مایکەکە لە کناویە؟ ئێ تەواو. یاڵا. نوێژکردن بەرامبەر خوای. باشە. بانگدان مەلایە لە مزگەفتەیە، بانگی دەدا مەلایە. گەلێک ئاسانە، گەلێک گەلێک. چەند ڕقا نوێژ دەکا؟ کات timer. ئەوەندە timer. یەک قسمە، یەک قسمە. ئێ بانگی دەدا لە مزگەفتەیە. بخسار. ئێ چیە چیە دەرە مزگەفتە. ئێ وا دەرە مزگەفت وەڵا. وا وا پێ دەرم لە مزگەفتێ بانگ دەدات ئەی دەرە. ئەوجارە ئەو ئیشارەت دەکا، ئەتوو دەبی. نا عکس دەبتەوە. مشکلە نییە، بەس بە جوانی لەو بکە تەواو. زام دەبینەوە. گوتی ئەوە مزگەفتێ وتی. حرەکەم لەو بکە، حرەکەم لەو بکە. والله ئاسانە. یاڵا. یتخوا چییە؟ ئێ دە وەڵا ئاسانە. دەی. کابینە کاکە. خواردنە، ڕاوە ڕاو کرێک دەقە کاکە تایبەت. بەریدە بەریدە بەریدە. هەلێگەر لێگەر سفر دەبتەوە. نا نا نا، کارتەکەی بەرنادە دانا. کارتی دانێ بە دوو دەست ئیشارەت کە، کارتی دانێ، کارتی دانێ بە دوو دەست ئیشارەت. وەڵای ژیر زیرەکەم، سیقم بە ژیر. ئێ نە بانگ وت مزگەفت دەی بردمانەوە. بڕۆ. خواردنە، خواردنی ڕۆژ یەکوانەیە، خواردنی ئێرەیە. باشە داکمان لە ماری دروست دەکا؟ قەت لە ماری دروست ناکە، لە مەتعەمەکانەیە، لە مەتعەمەکانەیە. ئەوها پرسیار ئەو کەی. نازانی. خواردنی کوردەواریە، خواردنی بنعادیە، خواردنی سەرعادیە، fast food ە، fast food نییە، خواردنەوەیە، خواردنە، هەویرکاریە، هەویرکاریە، لێکوان دروست دەکرێ، کولیچە، ئیدکەیە، کولیچە، بڕمە. کولیچە بڕمەسکە هەیە. کولێرە؟ کولێرە؟ لە خواردنەکان نازم یەک دەقە. کولێرەش نییە؟ کووە شکلی شکلی شکلی. خڕە خڕە پیتزا خڕە هەریسە کوبا کوبا هەویرە گۆشت تێدا گۆشت تێدا نیە شیرینی تێدا شیرینی تێدا کولی چەم چیتکەمان یەک تێدا تو دەزانێ کولی چەم چیتکە یەک دەقە. ئاگەدا بە وەختتان نەما. کاستەر نا هەویر کاریە نازانم غەیری کولی چی چیە نازانم کێکی کە عید میلادی نا کێکە کاکە تەواو. نازانم تەواو کاکە تەواو. چیە دۆسکا. پانکەیک. ئەوجا کورەکە کوردار یابانیە. ئەتوو سەریع. با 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 گوتت کوردەواری گوتت ئا. با با گوتا. با گوتت ڤیدیۆ مایە. ڤیدیۆ مایە. شیر نییە کاکە گوت کاکە شیر نییە. پانکەیک یابانیە. جەماعەت ئاگادار بن هەتێ هیچ خاڵێک بەدەست نهاتیە. تا ئەو جارە دێت بەس تۆسکا تو پرسیار بکە والله. کاکە ئەو جارە تو پرسیار کە. تو قۆڕان جواب بشرۆڤە دەکەم. کاکە پانکەیک پانکەیک. هەر ئەکتەر پرسیار پانکەیک دەکات. یابانیە یابانیە. یەکەم جار کێ ئەکتینگی کرد؟ ئا ئەمن کردم. ئەتو ئەکتینگت کرد؟ ئەو جارێ ئەتو ئەکتینگ دەکەی. ها بالعكس بۆ ئیمەش ها. کە کارتەک تۆسکاوە تێگەینی؟ یەک دەقە ئەوە نابی. یەک دقیقە دەبی بە جوانی بۆم شلۆڤم. نابی ڕستەبی. کارتی چالێنجی لێ دەربینی نەم گوت. ئەوە چیە پانکەیەک دیسان؟ کورە وابزانم. لۆم حازر کە لۆم حازر کە حازر. باشە ئەوە باش. شتی قورس. ئەوە زۆر ئاسانە بە جدی. ئێ تەواوی نا دەی. خۆ نەزانیا. نا بە قوڕ. نەدیتیا. ئا بسوڕێن. بڕۆ بڕۆ. کورە کورە ڕستەکە. نابی نابی. هەر نەم دیتش والله. نەدیت؟ نا بە قورعان. بەس دەقەکە ڕاستە کاکە دەقە ڕۆی. دەی با بڕۆ. دەقە ڕۆیە کاکە. سفر کەوە. ڕاستە ڕاستە ڕاستە. بەس بە جوانی حەڕەکەی بکە. دەی دوو سێ. بڕۆ. فکرکردنەوە دەی. دەی بە جوانی بکە تو زانم. کا کارتەکەم دێ کارتەکەم دێ. پیاسەکردن ئاوەتەوە. مشەوش بوون تووڕە بوون هەر سفر سفرە بە قوڕ. کورەوە گەلێک ئاسانە گەلێک. ڕیازەکردن پیاسەکردن ئێدە حەڕەکە بکە با بزانم چ دەکەی. ئێ دەیەڵە حەڕەکە بکە هەمی بکە بۆ دەست بکە کات چی بێ ئیشی ئێ وەڵا جوانە، وەستان. ئەکتینگەکەی جوانە. وەڵا باشە. ئێدە حەڕەکە بکە تو بەس حەڕەکە بکە قسەی نەکە. حەڕەکە بکە حەڕەکە. حركه بس سوالات دەکەم. ئیشکردن نەخێر ئا. سەیرکردنی سەعات ئێ تەواو. ئێ سەیرکردن سەعات. نا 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 غەڵەتە غەڵەتە غەڵەتە. غەڵەتە و سەیرکردنی سەعات نییە، نا، کات نا. خلاص کات خلاص ئەمە قەرار دەدەم ڕاستەیان. کات خلاص. ئەوە چییە؟ ئەوە سەعاتی دەست. دیارە. نا ئەوە سەعاتی دەست سەعاتی دەست. تو شەڕەفتان تو شەڕەفتان یەک پرسیار تو شەڕەفت ئەتلۆی تێدەگەی کورە دە ئەوها بکە ڕاڕە ئەوها بکە ڕاست بە عەلەنی بڵێ ئەوها بکە ئەوها بکە خۆت لە سەی خۆتەوە ئەکتینگی بکە. بە قورعانەوە بۆی دەکە ڕاست. کورە ئەوها بکە سەعات وا لە دەست عەمر بەس ئەو بس خۆتانی هاوکەی خۆتانی هاوکەی. هاتەوە حەرەکە کردن خۆنایە دەست بۆ لۆ نمونە کارتەکە کارتەکە نووسرا پێڵاو ئەتو نابی ڕاست ئەوها بکەی ئەوەی ببرێ ئەوە نابی ئەوە نابی. بەدەست. بەدەست. بۆ دەستی وەکم ئاشکرا دەبێ. نا وەڵا کردی ئەوهای کرد بەس ئەتو قسەت نەکرد. کورە ئەوها دەکا ئەوە پا بۆ خۆی مشەوش دەکا ئەوە بۆ خۆی مشەوش دەکا. تایمەر نا ئەسە جواب. ڕاست ڕاست. کاتێکمان دێ. یەک دەقە ئەو کات ڕاست. تا کاکە سێ خاڵمان لۆ دانێن بەس ڕاوە مایکم پێ. ئیشارە دەکەم. ئەمن. ئەو قسەی دەکا. دوو مایکە. شات دەکە بە قسەی دەکا. ئێ، کاکە ئەوەیە. زۆر ئاسانە زۆر. وەڵای ئاسانە. ئێ، سێ دوو یەک بڕۆ. کۆرپەلە کۆرپە منداڵ لانک لانک. ئەوجە لۆ معلوماتان. ئەوم نەدەزانی بە قورعان نازانم ئەو ناوی چییە. قۆناغە قۆناغە. قۆنداغی گۆتاوە قۆنداغە. وەڵای ئێ ئاسان. قۆنداغ چی ئێستا من با مدەم گوو منداڵی مە چوزانم بە زمانی مە ناژنەفێ قۆنداغ چییە؟ ئەوەی کە منداری بپێچیەوە. ئێ ئێمە خۆ پێی ناڵێن قۆنداغ ئەگەر کاکە. کارتەکەت نەزانی لێ بگۆ. سێ خاڵ عافیە شێرەکەم. ئێ تا هەر کاکە دەقیقەی ئەوە سێ خاڵ. ئێستا بە زمانی مە ناژنەفێ قۆنداغ. ئەگەر کارتەکەت نەزانی معنای چیە دەگۆڕین باشە؟ پانکەی چلو دەرچوە کردیتی ئێستا مەسەلەن. ڕازون لۆ دەرچوە کردیتم بەس کاکە وەڵا تا بانی من حەڕەکە بۆ ئەو بکەم تێناگا ئەم. ئەوش نازانێ حەڕەکە بۆم بکا و منش بۆی دەکەم و نازانێ. برام لاشی خۆتە. وەڵا بە یاڵا. ئاشکرا ئەوانەی ئەو کردی کاکە تێدەگەی. timer ی حازر کە. حازر. ڕاستە یەک دەقە. ئەت مەجموعە کارتەشکە حازر کە مەجموعە باشە. ڕا سێ دوو یەک سیۆ. کە کە ئێ ئێ قەپات کە قەپات تا. دانێ ڕا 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 سێ دوو یەک، زۆر بڕۆ. ئاسان. بڕۆ. بڕۆ. زۆر ئاسان. ڕاوستە یەکسەر تەرکیز کە تەرکیز کە من چ دەکەم ئەو قسانەی بکە. دەی سێ دوو یەک بڕۆ دەست پێ بکە. کەرانی دان نینۆ خواردن. دەست خۆش نینۆ خواردن. بش ئێ والله نەزانیستەوە دەبی و چۆن دەم کردەوە. ئۆ زۆر ئاسان. کاکە. کەرانی دان ئەوانێک خەیان دەکەوی لۆ خۆ. کەلەمی ددان. تەماشاکە. ئێستاکە گروپینگۆ سێ خاڵە گروپینگۆ سێ خاڵە گوتمان سەر نۆ خاڵی. ئا. ئەوەی تانی نۆ خاڵی بەدەست بینی ڕاستەوخۆ یەک editor ی 150,000 خەڵات دەکەی. باشە ئا editor ەک هەڕاست لەناو ڤیدیۆیەکەی دەبێ ئاماژەی پێ بدەیت لۆ خۆت لە ئێستا بەس مایکەکە لە بەردەوت بی کاکەوە دەنگت ناڕا خۆت و ها. والله ئێوە لەوەی نزیکم. ئا ئەلمیم ئەوەی بردیەوە 150,000 editor ەکی خەڵات دەکە بەدڵی خۆتان باشە ئاگدار بن یعنی لە ئێستا editor ەکی حاضر کەن ئەوجا گەستی قەت بە خۆی ببێەوە لە ئێستا editor ئەگات و بە هەمان شێوە باشە مایکەکەتان بدەمەوە. ژیر وەرە ژیر. ژیر سڵەتە. کەسایەتیش دەبی ماما لەو گەمەی کەسایەتیش دەبی احتیاطی ونیە کەسایەتی مرۆڤەکان. کارتی تێدایە ئەوە دەمداتێ برا حاضر. ئێمەش بردیتمانەوە سێ خاڵمانێ. ڕاست. هەر ئەمن دەکەم یان ژیر ها ژیر وەرە تۆ. والله ئێ کاکە ژیر ماما. چیانتان ئیشارەت دەکەن؟ ئەمن دەبی ئەمن. نەسە بەسڕە نییە بەسڕەیە؟ ئا بەسڕە بەسڕە ئەتو ئیشارەت دەکەن؟ دەبی کاکە ڕاوەستە ڕاست دەبی ژیری شارەت کا کاکە ژیری شارەت کا. ئەو قۆنداخەکەم کرد قۆنداخەکەم کرد. قۆنداغەکە. بسوڕێنە. سێ دوو یەک یاڵا. نوێژکردن بەرماڵ بەرماڵ. والله ئەوە گەلەک ئاسان بوو. شەش خاڵ. ئەوەیە هەندێک کارت هەیە ئاسان هەندێک کارت هەیە ئەو جا ئێستا سڕەی تۆ بۆ من دەکەی ئاگدار بە. ئەجەوەش بانەکە تێکدا خۆت بی. تێکدا ئێستا چێ ئیشارەت دەکە چێ ئیشارەت دەکە ئەو ئیشارەت دەکە. ئەو ئیشارەت دەکە ئەو کاکە من دەکەم یان ئەو من ئیستا نینۆ خواردنم گۆت. ئەو دەکە ئەو ئێ، ئەمن کاکە ئا. ئەوەیە ئەوە خۆ باس دەزانین چیە خۆش نازانم. نازە کاکە مشکلە نییە کاک چ بوو ئەوە بەس چ بوو؟ stick ە stick stick چییە؟ کاکە نا وەرە وەڵا منش نازانم stick چییە. 100 ساڵتر نەمزانی دشتێک بیت. گۆشتە گۆشت بەسە گڕێلی زۆر دەکرێت. وەڵا برای من لێی خواردنە نزانێ. ئەوە چیە؟ تشتێک بێ کە منش ئەوەش بەس نازانی خۆمانیش بزانین. نازانی نازانی نا نا کا پێویست ناکە نازان بێڵی ئایلەشی دەناسی نایناسی ئەرێ وەڵا دەناسم. وەڵا follow شم کردی. ئێ، ئەوە نا کە نەزانی ئیشارەتی کوکە وەڵا دەبێ مشکلە ڕەقس بۆم مشکلە بکەی ئەو جار. دانی کارتەکان دانێ درێ ئا هونەرمەندە. ئێ، با ڕەقسی بکات بە خۆم دەزانم. زانین کووە ئەوها دەکەی درێ مرۆڤە مەسەلەن ئا. ها کاکە وەڵای ئەوە ئاسانە گۆرانی بێژە ئەوە دەڵێ. دانێ عەکس یەک دقە یەک دقە یەک دقە timer timer سێ دوو یەک بڕۆ بڕۆ کاکە ئەوەیە ئیشارەتی والله وانێ بەس دەبی. ئا ئیشارەت ئێ، چ دەکات؟ نان خواردن ئێ تەشریب خواردن ئێ خواردنە ئێ نەڵێ ئێ تا خواردنە ئێ دەحەڕەکەشی بکە خواردنەکە لە ماڵ دروست دەکرێت بەس گوێگرە لە ما ئێ کولێرە ئێ ئەوە نانی گەورە نانی تیری ئەوجا ئاگدار بن ئەوەی بباتەوە 150,000 editor ی خۆی چا ئەوە دەکا هەدیە ئاو دەکا. بەسەر چی توزانم وەڵا بەس دەقەیەک گوێ لە مگرە fast food ە ئێ لە ماڵ دروست دەکرێ نانە ئێ لە دوکان هەیە لە مارکێت شت هەیە ئێ چ ئەتوو خواردنە بە قسەی ناکەی نا بەس عارەکە بەس عەرەکە دەی. ئێ چییە ئێ نانە ئێ چی ئەوە چ نەوعە نانەکە کاکە timer خودایە؟ timer ئەوە تۆ تۆ- تۆ ڕفرێت دێنە. نا والله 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 ئیشارەتەکە جوان نەبوو نا نا ماسی ماسی کورە ماسی ئەڵێم لە مەطعەمە ئەڵێ کورە نا. دەست نوێژی دەشوشتەوە کورە بە تۆ ئەڵێم لە مەطعەمە ئەڵێ نا ئەڵێم لە ماڵ دروست دەکرێ ئەڵێ نا لە ماڵ دروست دەکرێ لە ماڵ والله والله ئاسان بوو ئەوهای والله نەکرد بە ئاسان قورئان. کاکە ئەڵێم لە ئەڵێم لە مەطعەمە ئەڵێ نا. ڕا ڕا یەک دقە یەک دقە یەک دقە کورە ئەڵێم ئەنگۆ شەشن ئا ئەکتەر. ئەنگۆ سێ نەوانە شەشن ئێستا ببەنەوە بردیتیانەوە. تا پیرۆزیان بی والله پڕ بەدڵ حەز دەکەم ئەوان ببەنەوە والله. هەر دەبینەوە هیچ کارتێکی حازرکە. ئەمنم؟ چێ ئیشارەت دەکات؟ ئەمنم ئیشارەت دەکەم. مشکلەکە من هەموو شتێک دەزانم. زەحمەت نییە. okay ئاسانە. دیت ئەکتەر دیتت؟ کورە ئەوەی بدە من ئەوەی بدە من. ئەتۆ قسەی دەکە عەفوەن. دەقە دەڕۆ نانە نا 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 یاخە نا ئێ بۆ دەقە ڕادەگری ڕامەگرە کاکە مشکلی خۆیانە. نابی نا. دەی بڕۆ کاکە دەی. سوڕێ بە یەکسانی تەواو دەکەم. گۆریەیە گۆزینگ خڵخاڵ. ئافەرین. پیرۆزە. خاری ژنان. پیرۆزە. کورە وەڵا بەیبی تۆسکا بم تۆسکا نەدەزانی ئیشارەت بدا و نەدەزانی ناوەکان بڵێ من چ بکەم. برای من ئەوە لەگەڵە. ئەتو لەگەڵم باتە دەمان بردەوە لە یەکەمەوە. یەکە دوو کەسین خاکەرە چییە؟ یەکەم 150 بە 150. یەکێکتان نا نا نا. شتانە نییە نییە. کاکە گرام کە 75 بە 75. باشە کاکە. ئەتۆ 75 تۆ 75 یەکێ ئیدیتەرێکی خۆتان یاڵا. بازارکردنە؟ ئەم لۆی دەبم. ها مایک ئاها ناو دەنگت ناڕە. ناوەکی برێ ناوەک دەی دەی دەی. ئەو هەموو ئیدیتۆرە دەڕاوە. یەقل یەقل دەی. نازانم باوە یەکەکی برێ. یەکەکی برێ. کاکە ئەمن ئەوڕۆ خەڵاتمان هەبوو لە شاب مەلەکی ئەوە دەرنەچوو ئادەم دەرنەچوو بوو زۆر دەرنەچوو بوو بەس ئادەم زۆر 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 بە بێتاوی پۆستی کرد و دەرنەچوو بوو ئادەمی دەکەم ئێمە. ئەو ئادەم ئەتوو. ئەم کارۆخی دەکەم. کارۆخ کاکە ئەو دوو ئیدیتەرە بێن یەکێ بە 75 75 بازاری بکەن. کاکە پیرۆزە گەمەکە ئینشاءاللە گەمەی دیکەش دێنەوە خزمەتتان و خواتان لەگەڵ خواحافیز و ئەکتەر لاعیبەکی بە قوت بینەوزارە. بە قوتت. برا ئەوە نەدەزانی ئیشارەت بدا. گۆتی.